بینەرانی ئازیزی کورسات و پرۆگرامی سەویسەوە، سڵاوتان لێ بێوارەتان باش بێت، بەو هیوایم کە تەندروستی هەموو لایەکتان زۆر باش بێت و ڕۆژێکی باشتان بەڕێ کردبێت و لە ئێستەشا بینەری پرۆگرامی سێوی سەوز بن. بۆم ئێوارەیەش کۆمەڵێک زانیاری بەسوود لەسەر یەکێک لە گرفتە باوەکان کە لە جیهانە خەڵکانێکی زۆر پێوەی ئەناڵێنن. پاشکەمێکی تر پزیشکی بەڕێز کۆمەڵێک زانیاری زۆر باشمانە، بێگومانم کە هەریەک لە ئێوەی بینەریش سوودێکی زۆر باشی لێ بینن. ئێستاش پێکەوە چینە لای خاتوو ساوێس تۆفیق کە بەڕێزیان شێفن، ئەم ئێوارەیە کۆمەڵێک خواردنی بەسوودمان بۆ ئامادەکەن. ساوێس گیان چۆنی؟ تەندروستی چۆنە؟ سڵاوە لێبێ، زۆر بەخێر بێ. چیمان بۆ ئامادەکەی؟ ستێکی مریشک. باشە. برزۆڵە. برزۆڵە. و زەڵاتەیەکی بەسوود، زەڵاتی ئەڤۆکادۆ. زۆر باشە. ساوێس پێم بڵێ ماوەی چەندێکە شێفی؟ ماوەی 2 ساڵە. ماوەی 2 ساڵە. حەزی خۆت بوو یان بە سوتفە و کۆڵێن هاتتە ناو خواردن دروستکردنەوە؟ نەوەڵا حەزی مناڵیم بوو. حەزی مناڵی بوو. ماوەی 10 ساڵە ئەتوانم بڵێم ئەم ئیشە ئەکەم، بەڵام وەکو هاتنە ناو ئیشەکەوە 4 ساڵە و 2 ساڵ وەکو شێفێکی تەواو ئیش ئەکەم. باشە، پێم بڵێ هەنگاوەکانی بوون بە شێف چین؟ شارەزایی لە خواردنە، باڵانسی تام، پێشکەشکردنی ئەو خواردنە، ئەو دیزاینەکەی، شکل، لە هەمووی مهمتر تامەکەی. کە خواردن ئامادەکەی پێویستە کات کە با بڵێن گەر بە شێوازێکی تایبەت بێ یان بۆ گشتی بێ، ئەمە فەرقەکات لە ڕووی تامەوە، لە ڕووی بەکارهێنانی بەهارات و هەر شتێکی تر کە ئێمە بمانەوێت. لە شوێنە گشتیەکانە توانین جەخت لە تام بکەینەوە، ناتوانین یعنی هەموو کەس ناتوانێت وەکو یەک تام بکە. هەیە حەزی لە خواردنی بێخوێ، هەیە حەزی لە تیژی نییە، حەساسیەتی پێ هەیە، و هەیە حەزی لە خواردنی چەور نییە و بێخوێ لەبەر نەخۆشی. بەڵام بە شێوەیەکی گشتی ئەتوانین باڵانسی ئەو تامە ڕابگرین. زۆر باشە، ئینجا با ئێستا وردە وردە دەست کەین بە ئامادەکردن بۆ خواردنی یەکەم. یەکەم جار ستێکی مریشکمانەیە. بزانین ساوێس ئێمە زۆر ستێکی مریشکە خۆین و هەر با بڵێین شوێنێکیش، هەر خواردنگەیەک، هەر شێفێک خۆی شێوازێکی تایبەت بە خۆی هەیە. پێم بڵێ بزانم کە تۆ ئەمڕۆ چی بۆ زیادەکەی، چۆن ئامادەیەکەی؟ لەبەر بەرنامەکەی بەڕێزتان شێوازێکی سەریعە. بەڵێ، نهێنی زۆرە ستێک هەر شێفە و بە پێویستی خۆی دروستی ئەکا. من ئێستا بە ڕێگایەکی سەریع لەبەر بەرنامەکەی ئێوە. باشە. پێویستمان بە سنی مریشکە. سنی مریشکەکەت بە شێوازێکی زۆر باریک، ئەمە هەر شێوازە ستانداردە جیهانیەکەیە وانیە؟ ستانداردەکەیە، کە ستێکی پێ ئامادە ئەکرێت. و حەسەب ئەکەوێتە سەر ئەو کەسەی کە حەزی بە خواردنی ستێکە، شکڵی برژاندنەکەی medium بێ، well done بێ، rare بێ. باشە. لەبەر ئەوە قەبارەی ئەستوری و باریکەکەی ئەتوانین وەسەتی بۆ هەڵبژێرین. کەواتە ئەمە بۆ خانمانیش، بۆ ئەو کەسانەی کە حەزیان لە دووبارە دروستکردنەوەی ستێکەکەی ساوێزە، ئەتوانن بڕینەکە بڵێن بە شێوازێکی مامناوەند بێ. باشە، ئینجا پێمان بڵێ چی بۆ زیاکەی؟ پێویستمان بە فول بیبەرە. باشە. بیبەری ڕەش. باشە. ماجی مریشک. ماجی مریشکیشی تێکەی. بەڵێ. خوێ. ئەساسی خواردنی ستیک ئەساسەکەی ئەو خەڵتەیە کە ئەگریتەوە، پێویستە زەیت. بێگومان وایە. جا بزانم شتێکی نهێنی هەیە تۆ بۆمان زیاد بکەی بۆ نێو ستیکەکە و ئێمەش بزانین دوایی تامی کەین بزانین چۆنە. پێویستمان بە زەیتی زەیتونە. زۆر باشە. زەیتی نۆرمەڵ، زەیتی گوڵە بەڕۆژە تۆزێک. هەر ئەو شێوازەیە کە ئێمە لە بە بڵێن خواردنگەکان ئەیخۆین یان ئەمڕۆ؟ ئەمان جیاوازە لەبەر ڕێگەیەکی سەریعە. باشە. و تێکەڵاوەکەین باش باش. کەواتە سنی مریشکەکە ساوێزگیان بە شێوازێکی مامناوەند بڕی، دواتر پول بیبەر و بیبەری ڕەش و لەگەڵ خوێ و کەمێک ماجی مریشکیشی بۆ زیاد کرد لەگەڵ زەیتی زەیتون و زەیتی ئاسایش، زەیتی گوڵەبەڕۆژە. زۆر باشە ساوێز گیان، جا با پرسیاری ئەوە بکەم، زۆر کات هەیە ئەبینین کاڵێن ئەم گیراوانە، بڵێن ئەم خواردنانە لەناو گیراوەکە با بەجێ بێڵین وەنیە؟ بۆ ئەوەی کە کەمێک تام باتەوە، ئەمیش بە هەمان شێوە هین بێت سوودی هەیە؟ هەموو ستێکێک ئەتوانین داینین ماوەی 5 دقە، چونکە ئەمە ڕێگاکەی سەریعە، 5 دقە ئەتوانین دایبنین. باشە، کەواتە بە 5 دقیقە توانێت کە تام بگرێ، تاماوەکە هەڵمژێت. بەڵێ، ئەویش لەبەر زەیتەکەیە. زەیتەکە ئەتوانین بڵێین گۆشتەکە زۆر زۆر ناسکەکاتەوە. دواتر ئەتوانین وەکو grill لەناو تاوەکە دایبنێین وەنیە؟ بەکاری بێنین وەکو برژانن. بەڵێ، ئەمە دائەنێین. زۆر باشە، ئەمە خواردنی یەکەممان. جا ماشەڵا. سەر مێزەکە و زۆر زۆر قەرەباڵخە. الحمدللە و پرزۆڵەی گۆشتم هەیە باشە. لێرە. پرزۆڵەش زۆر کات ئێمە ئەیخۆین لە خواستێکی زۆر زۆر زۆری خەڵکی لەسەرە بەڵێ. شێوازەکەی ساوێز ئەمڕۆ چۆنە؟ خوێ. باشە. لەبەر ئەوەی گۆشتەکە fresh ە گوناحە شتی بۆ زیاد بکەین بەس بیبەری ڕەش و خوێ و زەیت. ئەمە ئەو خواردنانەیە کە ساوێز خەڵک زۆرتر خواستی لەسەرە لەسەر پرزۆڵە بە دەرەجەی یەک. بە دەرەجەی یەک. جاڵن شێفیشی لەوەیە. بەڵێ. باشە دواتر ئێمەش بە خۆشحاڵیەوە تامیەکەین. بزانین پرزۆڵەکە چۆنە زەیتەکە بێگومان هەر زەیتی ئاسایی بوو یان زەیتی زەیتون لەبەرەوەی ناسکی بکاتەوە ناتوانین زەیتی تری تێکەڵاو بکەین ئەمە بۆچوونی منە. بۆچونی خۆتە. بەڵێ. باشە زیاتر ئەم خواردنانەت بێگومان ڕۆژانە تۆ ئامادەیەکی بۆ ئەو کەسانەی یەنە لات وەنیە؟ بەڵێ خواردنێکی ئەمریکیە. ڕاستە بێگومان وایە. بابەتی grill خواردنێکی ئەمریکیە و خواستێکی زۆر زۆر لەسەر بابەتی grill ە. زۆر باشە. ئەمە دای ئەنێین نەفسی مریشکەکە هەتا تام ئەگرێ. زۆر باشە ماشەڵا ساوێز دەچێکی سەریعە ئینجا با بێمە سەر ئەم خواردنانە. زەڵاتی ئەڤۆکادۆمان هەیە. باشە ویستم پرسیاری ئەوە بکەم بڵێم زەڵاتی ئەڤۆکادۆیە بەس ئەو پێکهاتانەت بۆ چییە ساوێز؟ ئەمە سۆسی قارچەکە ئەخیرەن ئەتوانی وەکو چۆکەر بۆ گۆشتەکە بۆ مریشکەکە پێوەی بخۆین. باشە. ئەمەی بۆ حازرەکەم بۆ سۆسەکە پێویستم بە کرەم توبخە و قارچک کونجی بۆ دیزاین. کونجی بۆ دیزاین باشە. بەڵێ سیر بۆ قارچکەکە لەگەڵ سۆسەکە و ماجی مریشک. کەرەش ئەبینم لێرە. کەرەش ئەبینین ئەوە ئەخیرەن بۆ سۆسەکەی و دوایی هەرسێکی ئەتوانی سۆسێکی دروست کەین بۆ هەرسێکی و پێشکەشی بکەین. و لێرە سەوزەم هەیە سەڵاتی ئەڤۆگادۆم هەیە. باشە دواتر وردە وردە سەڵاتەکەش دروست کە بەس با لێو بپرسم بۆچی پیازەکە و سیرەکە و نەجمیوە؟ لەبەر میکرۆب. لەبەر میکرۆب. بەڵێ میکرۆب زۆر ئەگرێتە خۆی خاسەتەن ئەو کەسانەی لە وەرزی پاییزا بۆ پەتای وەرزی ئەڵێن پیازێک بجنە ئەمە عیلمی لەسەرە لە تەنیشت سەرینەکەتەوە دای بنێ میکرۆب بەڵێ بۆ ئەوەی بەدوور بی لە هەڵامەت. بە شێوازی بڵێین پیازەکەش دەرەکەوێت کە وەنیە خراپە بێ زوو. بەڵێ بەڵێ یانی ئەو میکرۆبانە ئەگرێ ئەمە سیس ئەبێ. بەڵێ. زۆر باشە ئەو پیازە بۆچی بەکارێنی پیازی سوور؟ بۆ زەڵاتی ئەڤۆکادۆکە. بۆ زەڵاتەکە. زەڵاتی ئەڤۆکادۆ یەکێکە لەو زەڵاتانەی کە بەکاریەت بۆ ئەو کەسانەی کە کێشەی لاوازیان هەیە. باشە. بۆ قەڵەوی. بەڵام زەڵاتێکی زۆر سەحیە. زۆر تەندروستە. بەڵێ. جا پێم بڵێ ئەمانەت بۆ چیە ماشەڵا ئەم هەموو سەوزەیە؟ هەمووی mix ەکەم. ئەوە گەر هەنێک کەس بیبینێ ئەڵێ بەخوا ئەمە زۆر خۆشە بە تەماتەیەکی سوورەکراوە وابزانم ژەمێکی تەواوەتی ئەوە نیە ساوێز. بەڵێ. سەوزەکەشی زۆر زۆر جوانە. بەڵێ سەوزەکەی زۆر بینەران ناخۆش بێگومان. بەڵێ من. ئەمەیان چی لێ ئەکەی ئەم سەوزانە؟ ئەم سەوزانە هەمووی mix ەکەم پێکەوە. کاهووە. کاهووە. ئەمە زەڵاتی ئەڤۆکادۆیە پێکهاتووە لە کاهوو و مەعدەنووس و جەرجیل تەڵەبی خۆمە ئەمەوێ جیاواز بە زەڵاتەکەم پێویستم بۆ ئەمە هەر ئەیانجنیت یاخود هەمووی ئەجنم و پێکەوە؟ بەڵێ. زۆر باشە. گەنمەشامیەکە بۆ بەم شێوەیە هێناوتە؟ هەر ئەمە بۆ دیزاینە یان لەگەڵ steak ەکەیا پێشکەش ئەکرێ بە grill. ئاها بۆ ئەوەیانە. بەڵێ ئەمەشیان تێکەڵەی زەڵاتەکەمی ئەی پێمان بڵێ لیمۆ چۆن بەکارئەهێنی ئەمڕۆ؟ من لیمۆ بۆ زەڵاتەکە بەکارئەهێنم ئەخیر شت لیمۆیەک ئەگوشم بۆ ناو steak ی مریشکەکەم لەبەرئەوەی کەمێک تامێکی ترشی و مزریبە باشە. چونکە steak ی مریشک بەوە ناسراوە وشکە و پڕ پڕۆتینە تۆ بتوانی باڵانسی ئەو پڕۆتینە ڕاگری بە لیمۆیەک. زۆر باشە کەوایە بزانم ئەی خۆ کامیانە خۆی خۆ حەزت لە گۆشتی حەیوانە یان مریشک؟ خۆم مریشک زیاتر بەڵام سەوزە بە دەرەجە یەک سەوزە و خواردنی شەربەتە سروشتیەکان. باشە ئەی خواردنانەی کە دروستیەکەی هیچ کات تامی ناکەی ساوێز؟ سیقەم بە خۆمە باشە. ناتوانم هەموو کات taste ی خواردنەکەم بکەم کە دروستی ئەکەم. باشە هەر بە قەبارەی چاو ئەزانیت کە چۆنە؟ بە قەبارەی چاو بەڵێ. بەس تۆ بە عیلمی بڕۆی لە بەرنامەیەکی ئاوا بەشدار بی تۆ ئەتوانی قیاسیان بۆ دابنێی بەڵام تۆ ئەگەر زیرەک بی خیبرەت هەبێ لە ئیشەکەیا ئەتوانی بەس بە چاو. باشە ئاماژەت بەوە کرد کە steak ی مریشکەکە پێنج خولەکی بەسە بۆی تام بگرێتەوە ئەی بۆ grill ەکە چۆنە؟ بۆ grill ەکە تەقریبەن گەرمی grill ەکە دەور ئەبینێ و ئەتوانین گەرمیەکی هادیئی بەنێ لەبەرئەوەی ناوە و دەرەوەی جوان ببرژێ حەسەب تەڵەبی ئەو کەسەیە یەعنی ئێستا تۆ حەزت لە جۆری steak ە medium بێ یا well done بێ واتە زۆر نەبرژێت سێ مستەوای هەیە عالەمیە ئەو سێ مستەوایە. Real زیاتر ئەمریکیەکان زیاتر کامیان خواستی لەسەرە؟ ستێکی گۆشت و پرزۆڵە. باشە کامیان بۆ نمونە برژاوێکی چۆن بێت چونکە خەڵکی ئێمە هەست هەست دەکەم زیاتر حەزیان لە شتی زۆر برژاوە. عادەتەن وەرزشەوانەکان زۆر زۆریان حەز لە medium ە ئەوانەی کە سەردانی شوێنی ئیشەکەم ئەکەن و ستێکی گۆشتەکەش هەر medium بەڵام خەڵکی غەرب حەزیان لە rare ە. یەعنی برژاوێکی زۆر کەم. زۆر کەم. بەڵێ. زۆر باشە ساوێز گیان من بەجێ تێڵم و بێگومانم کە خواردنەکان زۆر زۆر خۆشە بەڵام دواتر گەر کات هەبوو قاشکەکە و نەجنی بوو خۆم قاشکەکە باشتم باشە بێگومان ئازیزانی ئەمە یەکێک لەو بابەتە یاخود گرفتە جیهانیانەی کە خەڵکانێکی زۆر پێوەی ئەناڵێنن ئەویش قەڵەویە. ساوێس بەینی لەگەڵ خواردنا باشە وانیە؟ تەقریبەن. قەت گرفتی قەڵەوی و هەبووە ڕجیم بکەی؟ نا. نەوبووە. بەس پارێزی خۆم کردوومە. بەس پارێزی کردە. بەڵێ. زۆر باشە کەواتە ئەمڕۆ باس لە یەکێک لەو گرفتانە ئەکەین کە بزانین هۆکاری قەڵەوی چییە؟ ئایا تەنها خواردنە یاخود کۆمەڵێک بابەتی تر هەیە ئێمە لێی بێ ئاگاین؟ کۆمەڵێک پرسیاری تر ئاراستەی زۆر بەڕێز دکتۆر مژدە ئیسماعیل کە بەڕێزیان پسپۆڕی نەشتەرگەری و قەڵەوی و کۆئەندامی هەرس و جگەرن داوا لە دکتۆر مژدە ئەکەم فەرموێتە ناو ستۆدیۆ. دکتۆر گیان ئەگەر فەرمووی. سوپاست دەکەم زۆر بەخێر بێی دکتۆر گیان. ئێوارەتان باش سوپاست دەکەم سەرچاوم. تەندروستی چۆنە دکتۆر گیان؟ باشم شکور سوپاست دەکەم. باشی لەگەڵ برزۆڵە و ستێک و خواردنی گۆشتا بینە چۆنە؟ باشە و باشیش نییە. لەگەڵ کامیان زۆرتر بینە باشە لەگەڵ سەوزەیان لەگەڵ گۆشت؟ زیاتر سەوزەیە بەس گۆشتەکەش خۆشە. خۆشە وەنیە دکتۆر؟ کەوایە دووبارە بەخێر بێی. بژی سوپاست دەکەم. زۆر لە ئەو بابەتانەی کە ئێمە search ی بۆ ئەکەین و زۆرێک لەو با بڵێین کەسانەی کە پسپۆڕن لە بوارەکەیا و پزیشکە نەک تەنها کوردەکان جیهانیەکانیش ئاماژە بەو ئامارە ترسناکانە ئەیەن کە لە جیهانا لە چەند ساڵی ئایندەیا کەسانێکی زۆر کە لەوانەیە یەکێک ببێتە پلە یەک لە گرفتە باوە جیهانیەکان ئەویش قەڵەویە. جا ئەمەی پرسیارەکە لێرەوە بکەم دکتۆر ئایا تەنها خواردن هۆکارە بۆ قەڵەو بوونی ئێمە یاخود کۆمەڵێک هۆکاری تر هەن ئێمە لێیان بێ ئاگاین و قەڵەویشمان ئەکەن و ئاگاشمان لە خۆمان نییە؟ بەڵێ پرسیارەکەو جوانە بەس ئەگەر باسی قەڵەوی بکەین بەڕاستی ئەو لە ئامارا تەبان لە عالەما بە حساباتی WHO منظمەی عالەمی بۆ خواردن و ئەوانە کە متابەعەی کردووە ئێستا لە عالەما تا ساڵی 2017 کە ئەم بەحسە کراوە نزیکەی مناڵ کە لە تەمەنی پێنج ساڵ کەمتر بێت نزیکەی 40 ملیۆن مناڵ قەڵەون و گەورەش نزیکەی تەقریبەن 800 ملیۆن قەڵەوە مانای ژمارەیەکی زۆرە بە نیسبەت دانیشتوانی سەر زەمین. بەڵام ئەگەر باسی قەڵەوی بکەین بۆ هۆکارەکانی پێشەوە گەر بڵێین قەڵەوی وەختی خۆی چۆن سەیر کراوە کە تەبعەن ئەویش یەکێکە لە هۆکارەکان کە خەڵک قەڵەوە بێت هەر لە دێر زەمانەوە وایان زانیوە قەڵەوی کەوا ئەمە بۆ جوانیە بۆ ڕەشاقەتە و لە ئافرەتە وتیانە ئەمە کەوا بۆ مناڵ بوونە. مەسەلەن ڕەسمی ڤینۆس کە خوای جوانیە بە زەعیفی نەیان کردووە بە قەڵەوی کردویانە گەر سەیر ڕەسمەکانی بکەیت و ئەو شتانەی کەوا تەمەن دوای ئەویش هاتووە دوایەوە ڕەمزەکە گۆڕراوە تەمەن بە نیسبەت ئافرەتەوە کەوا زیاتر دایان ناوە کەوا ئافرەت مناڵ دروست کا لەبەرئەوە گەر تا قەڵەو بێ گوایە باشترێکە بۆی کەوا تەجیعی عایلەکەی بکا وەکو خۆی بن قەڵەو دەرچن تەمەن بەعزە دیانەتێک زدی ئەمە وەستاوە وەکو دیانەتی مەسیحی توێتی ئەوانەی کەوا قەڵەون خوا نایانخاتە بەهەشتەوە لەبەرئەوەی کەوا ئەوانە خەریکی خوا پەرستی نین لە بۆیە هەر خەریکی خواردنن تەبعەن دوای ئەو فیکرانە گۆڕا بە تایبەتی لەم قەڕنەی ئەخیرەیا دەوڵەمەنەکان وتیان ئەوانەی کەوا قەڵەو بن مانای سەحەتیان باشە تەندروستیان باشە بۆیە قەڵەوە بن بە تەبعەن ئەم فیکرەیش دوایی گۆڕا ئەوەی کە ئێستا عالەم منەزەمەی WHO ی عالەمی کە ئیمانی پێی هەیە قەڵەوی نەخۆشیە. قەڵەوی شتێک نیە بۆ جوانی بێ، شتێک نیە بۆی کەوا ئافرەت مناڵی پێ دروست کات و بیر لەوە بکەیتەوانێک کەوا بەو شێوەیە بێ. ئەو قەڵەویە تەبعەن مەشاکیلی زۆرە. ئەگەر بێینە سەر هۆکارەکان هۆکار زۆرە بۆ قەڵەوی. زۆر جار هەیە کەوا باسی ئەکەن ئەوانەی کەوا ئەبێتە هۆی مەسەلەن لە ڕێگەی نەوعە نەخۆشیەکەوە کە ئەڵێ ویراسیە. ئەوەی کەوا ئێمە بیستبێتمان نەخۆشی داونس هەیە کەوا ئەوە بێتە هۆی ئەوەی کەوا ئەو مرۆڤە تووشی ئەو قەڵەویە بێ بەڵام ئەوانی کە ویراسە نییە ڕاستە توێژینەوە کراوە لەسەرەوە ئەو دایک و باوکەی کەوا زەعیف بن چانسی مناڵەکەیان قەڵەو بێت لە سا 10ە ئەگەر دایکەکە قەڵەو بێ یا باوکەکە قەڵەو بێ چانسی مناڵەکە ئەبێ بە لە 30% بۆ 40 بەڵام ئەگەر دایک و باوکەکە قەڵەو بن ئەبێ بە چەند 70 بۆ 80 کەوا مناڵەکەشیان قەڵەو بێت. ئەسبابی کەش هەیە تەبەن نەخۆشی غوددەکان بۆ نموونە غوددەی دەرەقی پەریزادە ئەگەر هاتوو سست بێت دەبێتە هۆی قەڵەوی یاخود نەخۆشی تایبەت هەیە ڕژێنەری تایبەتی هەیە لەسەر گورچیلە کەوا سەروو گورچیلە کە پێڵێن نەخۆشی کوشن کەوا مادەی کۆرتیزۆن فڕێیات ئەبێتە هۆی قەڵەوی. دەرمان یەکێک لەوانە کۆرتیزۆن، ئەوانەی کە نەخۆشی پێستیان هەیە بە بێ ئاگاداری خۆی سەر نەخۆشی سەدەفیان هەیە ئەو مەڵحەمەی کە لێیە مادەی کۆرتیزۆنی تایە وردە وردە قەڵەوی ئەکات یاخۆ ئەوانەی کەوا حەبی مەنع بەکارئێنن حەبی مەنع خراپترین شتە بۆ قەڵەوی تەبەن ئەوانەی کە نەخۆشی شەکرەیان هەیە ئەبێتە هۆی ئەوەی کەوا توشی قەڵەوی بن چونکە ئەو مادەی کەوا بەکارێن ئەبێتە هۆی نەخۆشیەکانی دەماخ مەسەلەن ئەوانەی کەوا گرێیان هەیە لە ناو دەماخیان هەیە یا توشی التیاب بن یا لە توای حادیسەیەکەوە توشە بن نزامی ڕژێنەرەکانی جسم تێگەیات و ئەبێتە هۆی قەڵەوی تەبعەن گەر باسەکانی شتەکانی کەین باسەکانی کەش زۆرە بەڵام ئەوەی کەوا گرنگە لە قەڵەویە بەڕاستی دایکەکەیە دەورە بینێ ئافرەتەکەیە چۆن کە قەڵەوی کە ئێمە باسی ئەکەین لە عومری دە ساڵ و پانزە و 20 ساڵیە دەست پێ ناکات ڕاستە. کو خۆتە زانیت ئافرەت پێش ئەوەی کەوا سک کاڵە سیحەتم باش بێت خوایە لە کاتی سکەکەشمان سیحەتم باش بێت مناڵەکەم لە ناو سکمان سیحەتی باش بێ کە مناڵەکەش لە دایکە بێت ئەڵێ سیحەتی مناڵەکەم باش بێ و سیحەتی خۆشم باش بێت ئەمانە هەمووی ڕاستە بەڵام قەڵەوی لەو مەرحەلەیەوە دەست پێکا چونکە بۆ مناڵەکە لە ناو سکی دایکا خواردنی هەیە ئیسراحەتی هەیە گەرمایی هەیە ڤیتامیناتی هەیە هۆرمۆناتی هەیە هەمووی وەرەگرێت لەبەرئەوە جسمی ئافرەتەکە لە کاتی دووگیانیا زۆر مهمە و تەسیری زۆرە بۆ قەڵەوی چۆن چونکە هەر مرۆڤێک تەبان وەزنێکی تایبەتی خۆی هەیە بڵێن لە کاتی سکەکەیا تۆ سکەکە ڕاستە وەزنت زیاکا بەڵام ئەگەر تۆ بڵێن وەزنت حساباتی ئێمە خۆمان هەیە بۆ قەزەی وەزن ئەگەر 25 بێت مەسەلەن تۆ کاتە کە سکەکەت هەبێ مەفروزە وەزنت لە بۆ بۆنەی سکەکەوە هەشت نۆ کیلۆ زیاد بکەیت ئەگەر وەزنی لە بەینی 25 بۆ 30 بێت ئەو ڕێژەیەکی تایبەتیە تۆ کاتە نابێت تۆ وەزنت زۆر زیاد بکات دەبێ ئاگات لە خۆ بێت نەیەڵی زیاد بکات بێت لە حەوت هەشتا بیت وەزنت لە سەروو سیەوە بێت ئەبێ پێنج کیلۆ شەش کیلۆ زیاتر بکەیت لەبەرەوە ئەو ئافرەتانەی لە کاتی سکا کە وەکو لە کوردەواری خۆمانا باوە بەڕاستی خواردن زۆر ئەخۆن قەڵەوە بن ئەوە مناڵەکەیان لە مستەقبەل کە لە دایکە بێت قەڵەوە بێت ئەوانەی کەوا جگەرە ئەکێشن ئەوانەی کە نەخۆشی شەکرەیان هەیە ئەو دایکانەی کە خۆیان قەڵەوەکەن وای لێت کەوا مناڵەکە کاتێ لە دایکە بێت قابلیەتی ئەوەی هەبێت کەوا چی بێت قەڵەو بێت و کاتێک کە مناڵەکەش لە دایکە بێت زۆر زۆر گرنگە کە ئەو مناڵە شیری دایک بخوات بەلایەنی کەمەوە شەش تا نۆ مانگ بۆی قەڵەو دەرنەچێت مناڵەکە بەلایەنی کەمەوە لە ڕۆژێکا دوانزە سەعات و زیاتر بخەوێت مناڵەکەت لە پێنج شەش مانگیەوە نەخەیتە سەر خواردن ئەمانە بێتە هۆی قەڵەوی مناڵەکەش کە عومری بوو بە دوو سێ ساڵ تەمەن نەیەڵی سەیری تەلەفزیۆن و دانیشە بە دیار ئەم بابەتانە بێگومان ئێستا ئەچمە سەر ئەو بابەتانە بەڵام لێرە پرسیارێکم بۆ دروست بوو قەڵەوبوون بەهۆی خواردنەوە لەگەڵ قەڵەوبوون بەهۆی دەرمانەوە بێگومان دوو بابەتی زۆر زۆر جیاوازن وانە دکتۆر؟ باشە ئەو کەسانەی کە خۆت ئاماژەت پێکرد دەرمان بەکارێنن دەرمانی درێژخایەن یاخود ئەو کەسانەی کە کۆرتیزۆن بەکارەهێنن لە دوای وەستانی بێگومان حەبی مەنعیش ئاماژەت پێکرد باشە لە دوای وەستانی ئەم بابەتەوە هەندێک کەس ئەبینین کە با بڵێین دەرزیەکە بێت یاخود وەرگرتنی دەرمانەکە بێت وەستاوە بەڵام کەسەکە هەر کێشی زۆرە بەڵام ئەمە بە پێچەوانەوە بۆ خواردن بۆ نمونە گەر کەسێک خواردنی لێ بگریت یاخود بڵێن بکەوێتە سەر ڕێجیمێکی باش ئەبین کەم کەسە وردە وردەی تر کێشی لەشی دابەزێنێ دکتۆرە گەر زانیارێکمان بیتە لەباری ئەم دوو بابەتەوە بزانین چۆنە؟ بەڵێ خۆی خواردن دوو جۆری هەیە خواردنی باش هەیە و خواردنی خراپ هەیە. بێگومان فاست فود و ئەو بابەتانە ئەوەی بەڵێ لەبەرئەوە ئەو کەسانەی کەوا ڕاستە ئەو دەرمانانە ئەوەستێنن بەڵام بەرەو قەڵەوی ئەڕۆن بۆچی؟ چونکە ئێستا تەعبیرێکی عالەمی هەیە کەوا پێڵن toxic environment یانی کێش و هەوایەکی ژەهراوی بەڕاستی ئێمە لە کۆمەڵگایەکی وایە ژین ئێستا من خۆم سلەیمانی و وا تەسەوری ئەکەم هەر بۆ ئەوەی کەوا تەوزیح بێت کەوا سەیرانگایە سەیرانگای دەرەوە و سەیرانگای ناوەوەی پێ ئەڵێم من، سەیرانگای دەرەوە کوێیە؟ سیتەک و شەقلاوە و ئەوانەیە کە خەڵک بۆی ئەچێت، بەڵام سەیری شارەکەی خۆمان کە لە دوای سەعات شەش و حەوتی ئێوارەوێ بە سەیرانگای ناوەوە هەمووی ڕاکا بۆ مەتعەم. لەبەر ئەو خواردنانەی کە لە مەتعەم ئایخۆی، خواردنی مەتعەم بۆ خۆشە؟ چونکە چەوری زۆرە. داو دەرمانی زۆری تیایە و لەگەڵیشا زۆرە خۆیت چونکە پارە و پیاوە حەزەکەی قاپەکە هەمووی تەواو کەیت لەبەرۆ زۆر خواردنەیە کەوا ئەی خۆیت سەحی نییە تەمەن لایەنی هەر خواردن ناگرێتەوانێ تۆ گەر بتەوێت وەزنی خۆت کێشی خۆت ڕاگریت ئەبێ ڕیازە بکەیت ئەو خوارد چونکە هەموو ئادەمیزادێک بە تایبەتی ئەگەر بڵێین پیاو وەرگرین لە ڕۆژێکا 1500 تا 1800 کیلۆ کەلەری ئەوێت بەڵام ئافرەت تۆزێ لەوە کەمترێکی ئەوێت کە 1200 1400 کیلۆ کەلەریە کە تۆ زیا لەمە زیاتر لەمە بخۆیت ئەو تاقەیە بێ بە چی لە جسمی ئینسانا ئەبێ بە چەوری لە جسمتا. لەبەرئەوە پێی قەڵەوە بیت سیحەتی پێی تێکەچێت بێجگە لەوە حاڵەتی دەروونی نەخۆشە دەروونیەکان ئەوانەی قەلەقیان هەیە ئەوانەی خەمنۆکیان هەیە ئەمانە کەوا مسە یاخود دەرمانی ئەو حاڵەتانە بەکارێن ئەمیش ئەبێتە هۆی ئەو کەسانە کەوا قەڵەو بن. لەبەرئەوە زۆر زۆر گرنگە کەوا تۆ بزانی چۆن ئەژیت. تەبەن ئێمە بەداخەوە ئەو خواردنانەی کە ئەیخۆین ئەتوانین بڵێین لەم مەرحەلەی ئێمەیا زۆر سەحی نییە. خاسەتەن ئەم جیلە تازەش کەوا هەیە و بە خۆشمانەوە تەبەن کە لەگەڵ مەجبورین لەگەڵیانا بڕۆین قەزیەی ئەم fast food ە کەوا هەیە ئەم delivery یە کەوا هەیە. خواردنەوە گازیەکانیش لەگەڵیا دکتۆر. بێجگە لەوەی ئەیتە سەرەوەی کەوا خواردنە بێجگە لە گازیەکان عەسیر ئەو عەسیرانەی کە ئەیخۆی بە هەموو نەوعەکەیەوە. چونکە هەمووی شەکری تیایە تامی خۆشە سۆدەی تیایە ئەمانە خراپترین شتن بۆچی بۆ ئەوی کەسەی کەوا هەیە تووشی دووچاری نەخۆشی قەڵەوی بێت ئەم iPad ە ئەم iPhone ە ئەم تەلەفونانەی کە بەدەستمانەوەیە وای لێکردوین ژیانی تەمەڵ کردوین 24 سەعاتە تۆ دانیشتوی لە جێگەی خۆت مانایە تاقە سەرف ناکەی و لەگەڵیشیا ئەخۆیت ئەچی بۆ ئیش شوێنەکەت دوورە بە سەیارە ئەچیت بیر لەوە ناکەی تۆ بە پێ بڕۆی یاخو بە پاسکیلێک یاخو خۆت هیلاکەی ئیش ئەچی بۆ سوپەر مارکێتێک نزیکیشی بێ سلفی سیارەکە لێ چی بۆ سوپەر مارکێتەکە ئەمانە هەمووی بێتە هۆی ئەوەی کەوا ئەو خواردانەی کەی خۆی لە جسم تا بمێنێتەوە و بێتە بەچی بە قەڵەوی طبعا. باشە لێرە پرسیارێکی ترم بۆ دروست بوو دکتۆر ناڕێکی سیستمی خەو و گۆڕینی ژەمی خواردنیش تا چەند هۆکارە؟ چونکە ئێستا ئاماژەت بە شتێکی جوان کرد کە ئەویش با بڵێین نەوەی ئێستەیە فێری fast food و خواردنە خێراکان ئێمەش هەندێک کاتێ لەگەڵیان مەجبورین زۆر جار هەیە بینی سەعات دوانزە و یەکی شەوە داوای خواردنەکەن تۆ ئەو کاتە خواردن بخۆی دکتۆر ئەی کەی ئەخەویت وەنیە ئەی کەی ئەم خواردنە هەزم ببێت بێگومان ئەمانە هەمووی هۆکارن جا گەر تۆ گەر بە ڕێگەیەکی با بڵێین تەندروست و ڕێگەیەکی تەواو بۆمان شی کەیتەوە. سیستمەکان جیهازەکانی جسمی ئادەمیزاد وا دروست بووە کەوا هۆرمۆنەکان فەتەراتی تایبەتی هەیە ئیشی خۆی تیا ئەکات. ڕاستە. وە هەر وەکو پێم وتی لە مناڵ کە لە دایک ئەبێ بە لایەنی کەمەوە بێ دوانزە سەعات بخەوێت بۆی قەڵەو نەبێت. لە گەورەشا بە هەمان شێو خەوتن شتێکی سەرەکیە کەوا هەموو ئادەمیزادێک لە ڕۆژێکا ئەبێ لە شەش تا هەشت سەعات بخەوێت. بۆ چونکە دەماغ و جسمی ئینسان هۆرمۆنەکان ئەو ئەنزیمانەی کەوا هەیە بۆی کەوا ئیشەکانیان کارەکانیان باش کەن پێویستی بەو ئیسراحەتەیە با بڵێین بەڵام تۆ لە سەعات یانزە و دوانزەی شەوا ئەچیت کفتا خۆی یاخود سەر و پێ خۆی تەمامە یا ماسیە خۆیت ئەمانە سەحی نییە دوای تۆ بێجگە لە دوای کنانەکەش ئەخۆی سەی سەی دوای ئەوەی تۆ یەک دوو سەعاتی خەریکی مۆبایلەکەت ئەبی یا مەشغوڵ ئەبی یەکسەر ناخەویت ڕیازە ناکەیت تا سەرفی کەیت تەبەن ئەمانە هەمووی چیەکە ئەبێ هۆی گۆڕانکاری لە جسمی ئەو ئادەمیزادەیا و بەرەو قەڵەوی بەرێ کەواتە قەڵەوی نەخۆشی ئەم عەسرەیە کەوا هەیە و قەڵەوی زۆر خەتەرە. باشە کەس هەیە کە بە هیچ شێوەیەک کێشی لەشی دانەبەزێ ئەمەمان زۆر زۆر گوێ لێ بێ ئەڵێ نان ناخۆم خەوم ڕێکە کۆمەڵێک بابەتی کە ئێمە وەکو پرسیار و وەکو بەهانە ئەیهێنینەوە ئەو کەساڵێ هەمووی جێبەجێەکەم بەڵام بوونیەتی لەشی من دانابەزێ شتی وا هەیە دکتۆر یان من ئەوە نەخۆش تەبعەن یەتە لام من وەکو جەراحێک ئەو عەمەلیاتانە ئەکەم کەوا بۆ قەڵەوییە مەسەلەن لێم پرسێ ئەڵێ ئەوەشم کردووە بەخوا دکتۆر هەر قەڵەوە بم ڕاستە منیش ئەیکەم بە سوعبە لەگەڵیا ئەڵێم کەواتە لە هەوایە خواردن هەیە ئەگەر لە هەوا و ئاوا خواردن هەبێ کەس ئیش ناکات. ڕاستە. بەڵام تۆ دیارە نزامی خواردنەکەت ڕاستە کەمە خۆی بەڵام ئەوەی کە ئەیخۆیت هەڵەیە بۆیە قەڵەوە بی پێی بۆ نمونە لە خواردنی کوردەواری خۆمانە زیاتر چیە کاربۆهیدراتە کاربۆهیدرات چیە نانە برنجە نانە ئیتر کە ئەڵێی کاربۆهیدرات هەرچیەک لە گەنم و جۆ دروست کرابێ ساوەرە قەرەخەرمانە نانە برنجە ئیتر برنج بە سووری بە زەردی بە پڵاو بە ڕۆن هەمووی عەینە شتە یانی عەینە تەسیری هەیە چونکە ئەو کاربۆهیدراتە خوا وای دروست کردوین تەبعەن ئەو کاربۆهیدراتە هەمووی ئەبێ بە چی بە شەکر ئەو شەکرە ئەوەی کە لە جسممانە زیایە بێت ئەبێتە هۆی کەوا لە ناو خەلایەکانمانە کۆ بێتەوە بێ بە چەوری لە جسممانە فڕێ نایرێت لەبەرئەوە تۆ خواردن زۆرە خۆی شەکرەشی نییە خۆ شەکرەی چی لێت ئەبێ بە چەوری لە جسمتا فڕێ نایری بڵێ لەگەڵ ئارەقە یاخو لەگەڵ میزیان لەگەڵ پیساییە بڕواتە دەرەوانێ لەبەرئەوە بێت تۆ زۆر ئاگات لێ بێ ئەو خواردنانەی کەی خۆی لە کورد لە خۆشمانە خۆت دەزانی شیرینی زۆر ئەخورێت هەر هوایەتە یانی یانی نانە خوا و دوایەوە قاپێک پاقلاوە ئەخوات. لەبری خواردنەکە هەزمەکا لە دوای نان خواردنەوە. ئا ئەڵێ بۆ وەنە خۆم هەزمی ناکەم یا گەر چایەکی شیرینی نەکا بەسەرا ئەڵێ هەزمی ناکەم لەبەرئەوە شێوەی خواردنەکان هەڵەیە دوای ئەو کەسانەی کەوا ئەڵێن ئێمە هەر محافەزەی خۆمان ئەکەین و هەر قەڵەوە بین ئەکید ڕیازە ناکا ئەکید خەوی باش نیە. چونکە ڕیازە بە ڕیازە بەو شێوەیە نا کەوا لە بەیانی تا ئێوارە ئیش کا، ئەوە ڕیازەی پێ ناڵێن. موهیمترین شت چییە؟ ئەوەیە کەوا لە ڕۆژێکا بە لایەنی کەمەوە بۆ نیو سەعات تا سەعاتێک ئەبێ ڕیازە بکات. بۆی چی؟ بۆی تاقەی کەوا هەیەتی ئەو خواردنەی کە خواردوێتی سەرفی کات. بەڵام ئەو کە سەعات درەنگان تەواو بێ لە ئیش تر دوایەوە تاقەتی ئەوەی نییە. لەبەرئەوە زۆر گرنگە کەوا ئەو کەسانەی کەوا بیانەوێ پارێزگاری کێشی خۆیان بکەن ئەوەیە کەوا خواردنی چەنگ بخۆن لەگەڵیشیا ڕیازەیەکی باش بکەن بۆ ئەوەی کەوا تر هەر جۆرە ڕیازەیەک بێ گرنگ نییە مهم ئەوەیە ئەو خواردنەی کە خواردوێتی سەرفی کات. زۆر باشە ئینجا یەک بابە یەک پرسیارم هەیە لەوانەیە ئەمە پرسیاری زۆرینەی دایکان بێ مناڵێک کێشی زۆر بێ مناڵێکی تەندروستە کە بخوات و لەگەڵیشیا کێشی تەندروست بێ یاخود مناڵێک کە دکتۆر هیچ ناخوات و کێشێکی لاوازی هەیە هەندێک جار هەیە بینین کە دایک و باوکەکە بەڕاستی ئیتر هەر ئەوە نەماوە بگرین بە دەست مناڵەکانیانەوە کە هیچ ناخۆن ئایا کێش بۆ مناڵ لە سەروو تەمەنی با بڵێم ساڵەوە ئیتر ئەو کاتێک کە پێ ئەگرێ کام شێوازەیان باشترە؟ خۆی چ ئەگەر زۆر زەعیف بیت و قەڵەو بیت هەردووکی خراپە. هەردووکی خراپە. بەڵام ئێستا خۆشبەختانە دکتۆری تایبەتیمان هەیە هی مناڵان کەوا پەیوەندیان هەیە بە چی بەو خواردنەی کە مناڵ ئەبێ بیخوات کە حەتا لە دایک بوونەوە بۆی کەوا بزانن ڕێژەی باڵای و کێشی چۆن زیا ئەکات ئەوە حسابێکا مەسەلەن چەند سانتیمەترە لە مانگێکا لە چەند مانگێکا چەند وەزنی زیا ئەکا باڵای چەند بەرز ئەبێت بە پێی ئەوە ئەتوانێ ئەو خواردنانە کەوا هەیە ئەو دکتۆرەی شارەزایە هی مناڵان بۆ هینی گەش و بۆی کەوا درێژی زیا بکا و گەشەی بکات و ئەوانە ئەو جەدوەلێکی تایبەتی هەیە لەسەر ئەوە ئەبێ بڕۆیت تەبعەن ئەمە بە پێی قەومەکانیش فەرقی هەیە بەڕاستی لە ناو ئێمەیا نەوعێکە لە ناو سینیەکانا نەوعێکە لە ناو ئەمریکیا نەوعێکە لەبەرئەوە سابت نیە ئەو جەدوەلەی کەوا هەیە بە پێی ئەوە ئەتوانێت ئەو دکتۆری مناڵانە بۆ ئەو دایکە ئەگە مناڵەکەی بزانێ زەعیفە بیباتە لای بۆ ئەوی کەوا چارەسەری بکا و ئەوانەی کەوا قەڵەون بە هەمان شێوە ئەوەش ئەکەوێتە زمنی ئەوەی کەوا دکتۆرەکە پێی ئەڵێ کەوا وەزنی مناڵەکە زۆرە ئەبێ ئەوەی بکەیت و ئەوەی بکەیت و ئەوەی بۆ بکەیت دەست خۆش. ئەچ چ ڕیازە بێ و چ لە قەزیەی خواردن بێ. ئینجا بابەتێکی تر دکتۆر کە زۆر ئاماژەی پێکرێت ئەویش بۆ ئەو کەسانەی کە کێشیان زۆر زیادە بڕینی گەدەیە. لە ئێستاوە بزانم یەکێکە لەو نەشتەرگەریانەی کە خواستێکی زۆر زۆری لەسەرە و خەڵکانێکی زۆریش بە ئەنجامێ گەێنن. ئینجا حەزەکەم بزانم کە کێن ئەو کەسانەی پێویستە بڵێین ئەم شێوازە نەشتەرگەریە بە ئەنجام بگەێنن؟ ئایا ئەو کەسانەن کە ناتوانن وەرزش بکەن و ناتوانن کە ڕێجیم بکەن یاخود ئەو کەسانە ئەیانوێت زۆر بە خێرایی دابەزن و پێویستە کە ئەم نەشتەرگەریە بکەن؟ بەڵێ. خۆی قەزیەی ئەو کەسانە کە بیانەوێت کێشی خۆیان دابەزێنن ئێمە کە بێتە لام من یەکسەر پێی ناڵێم عەمەلیاتی بۆ بکەم. ئەبێ ئەو کەسە هەوڵی یابێ کەوا وەزنی خۆی کەم کات کێشی خۆی کەم کات بە خواردن و بە وەرزش ئەوە دوو شتی ئەساسیە هەیە ئەڵێ محاوەلەی ئەوم کردوە نەمتوانیوە دووەمین مەسەلە بازە حاڵەتێکی کە یەتە لامان ئەڵێ باڵۆنم بەکار هێناوە بەڵام ناجح نەبووم یاخو حەبە بەکاری یەنێ ئەڵێ ناجح نەبووم یا ئەم پشتوێنەی کە باسیەکەن ئەیبەستێ ئەڵێ ناجح نەبووم تەبعەن ئەمانە بە داخەوە لە وڵاتی ئێمەیا یەک لە یەکتری ئەبیسن ئەچن چاو لە یەکتری ئەکەن بەڵام کە تۆ بتەوێت وەرزش پارێز باڵۆن حەبەکە بزانی بتەوێ بزانی ناجحە بێ یانە ئەبێ بچیتە لای ئەو دکتۆرەی کەوا لەو مەجالە ئیش ئەکات بۆی بە دور و درێژی بۆت باس کات کەوا ئەم حاڵەتانە مزاعەفاتی چیە شێوەی بەکارهێنانی چیە و ئەبێ چی بکەی بۆی چونکە بەعزە حاڵەتێک کە نەخۆش مەسەلەن ئەیکات کە فەشەل ئەیەنێ سەبەب ئەو زاتە نیە کەوا قەڵەوە سەبەبەکە ئەوەیە کەوا مەعلوماتی تەواوەتی وەرنەگرتوە ئەتر چ لەو کەسەی کەوا نزامی خواردنەکەی بۆ دانێ یا لەو دکتۆرەی کە ئەچێتە بۆ لای شتەکانی پێڵێ لەبەرئەوەش بڕینی گەدە کە من یەکێک بێتە لام پێی ناڵێم بەسەر چاو بۆ دەکەم نە مەجموعە شتێک ئەیبێ پێی بڵێم ئەیبێ بۆی ڕوون کەمەوە. چونکە بڕینی گەدە ئەوە نییە کەوا من ئەو پارچەی کە لە سا هەشتای گەدەکەی کە لێیەکەم وانێ بەوە زەعیف بێت نا عەمەلیاتی بڕینی گەدە سێ چوکڵەییە عەمەلیاتێکی باش بکەیت نەخۆشێک کەوا باش گوێ لێ بگرێ ڕاستە. و دکتۆرێک کەوا باش متابەعەی ئەو نەخۆشە بکا بەم سێ شتە ئەو کەسە زەعیف ئەبێت یانی ئەگەر یەکێک بڵێ وەڵایی من شیرینی ناتوانم تەرک کەم بە حەیاتم بیر لەوە ناکەمەوە کەوا گەدەی بۆ ببڕم مانای ئەوە چکە قەڵەوە بێتەوانێ لەبەرئەوە ئەو کەسانە کێن کەوا پرسیارەکەو جوانە ئەو کەسانە کێن کەوا من نەشتەرگەری بڕینی گەدەیان بۆ کەم. ئەوانەن کەوا محاوەلەیان کردبێت وەزنی خۆیان دابەزێ و نەتوانن. ئەوانەی کە مەسەلەن شەکرەیان هەیە بەرزە سەیتەرەی ناکرێ یا زەختێکی بەرزی هەیە یاخۆ ئەوانەی کەوا بڵێی نەخۆشی فەقەراتی هەیە لە خانمانە ئەوانەی کەوا دووگیانن ئەیانەوێ ببن بە دووگیان و ناتوانن لەبەرئەوەی کەوا قەڵەوی یەکێک لە موشکیلە گەورەکانی لە خانمانە ئەوەیە بێتە چی ئەوەی کەوا هێلکەدانەکان تەکەیوس ئەکات کیس دروست ئەکات ئەوە رێگرە بێ لەوەی کەوا سک دروست بێ لەبەرئەو کەسانە بێ چی کەن لە پێشا وەزنی خۆیان دابەزێنن بۆ ئەوی کەوا توشی ئەوە بن ئەوانەی کەوا هەوڵێکی زۆریان ناوە کەوا با بڵێین ژیانی ئیجتیماعی خۆیان چاک بکەن چونکە زۆر لەوانەی کەوا قەڵەون هەوڵێنن کەوا خۆیان زەعیف بکەن بەس ناتوانن بۆی کەوا ژیانێکی ئیجتیماعی خۆشیان هەبێ بەڵام ناتوان ئەوانەی کەوا نەخۆشی بەسەر لە قەڵەویەکە وای لێکردوون تووشی نەخۆشی خەمنۆکی بوون بەڵام ئێمە بۆ هەموو کەس تەبعەن عەمەلیات ناکەین مەسەلەن لە خوار 10 12 ساڵەوە بێ بۆی ناکەین یەکێ نەخۆشی شیزۆفرینای هەبێ بۆی ناکەین ئەوانەی کەوا ئیدمانیان هەبێت لەسەر مخدرات بە ئەنواعیەوە بۆی ناکەین ئەوانەی کەوا بڵێین. بێگومان ئەم بابەتە قسە زۆر زۆر هەڵەگرێ دکتۆر ئینجا ئێستا چینە لای ناوبڕێک لەگەڵ بینەرانمانا دواتر یەکێک لە بابەتە هەرە گرنگەکان کە خۆراکە پێکەوە قسەو باس و گفتوگۆی لەسەر ئەکەین فەرموون. ئێمە دووبارە سڵاوتان لەبێ لەگەڵ دکتۆر مژدە هاتوینەتە لای ساوێس بزانین خواردنەکانی گەیشتە بەکوێ. دکتۆر گیان دووبارە سڵاوە لێبێ. سپاست دەکەم. گیان ماندوو نەبی. زۆر سپاس. جا ساوێس قاشکەکەی بۆ من دانا وەک خۆی وەعدی پێیام. ساوێس گیان پێمان بڵێ خواردنەکە گەیشت بە کوێ؟ گەشتنەتە کۆتایی ستێکی مریشکەکە. باشە. و پێویستم بە قارچەکەیە پارچە پارچە بکرێ. بەسەرچاو بەس چۆنی بۆت بجنم؟ هەر شێوەیەک حەزت لێ بێ. هەر شێوازێک بێ. دکتۆر کێشەو نیە تۆ بتوانێ بیجنم؟ نا تیا نیە. من تۆزێک لەگەڵ قاچک جنینا بەینم باشە. دکتۆر گیان ئینجا ئەمەوێ پرسیاری ئەوەت پێ بکەم لەسەر مێزەکەی ئەمڕۆمان کۆمەڵێک بابەتی زۆر هەیە گۆشت هەیە مریشک هەیە کۆمەڵێک سەوزەواتی زۆر هەیە ئینجا پێمان بڵێ بە بڵێین دەرەجەی یەک کامیانە بێتە هۆکاری قەڵەوبوونی ئێمە و کامەشیان زۆر تەندروستە و ئێمە بەردەوام ئەتوانین بیخۆین کەسێک ئەگەر کێشیشی ئاسایی بێ. بەڵێ ئەمە ڕۆنە بەکاری یێنی تەبعەن ئەو ڕۆنەی کەوا باش بێت زەیتی زەیتونە ڕۆنی ئەڤۆکادۆیە ئەو دوانە زۆر باشە زەیتی ڕوەکیەکان. ڕوەکیەکان. بەس ئەو زەیتەی کەوا هی گوڵە بەڕۆژە کەوا ئەمان نەنێ وەریەگرن لە بایعەکە بەڕاستی ئەوە سیقەی لەسەر نیە. باشە. لەبەرئەوە باشتر وایە بە ڕەئی من بەکار نەیەت چونکە ڕۆن زۆر دەورێکی گرنگی هەیە یەک بۆ قەڵەوی دوو بۆ نەخۆشی سەڕەتان بۆ؟ چونکە ئەو ڕۆنەی کە بەکاری ئەیەنی زۆر زۆر گرنگە کەوا ڕۆنێکی سەحی بێت چونکە گەر ڕۆنی بڵێن حەیوانیەکە بێت هینی ئاژەڵ ئەوە پێی ئەڵێن ڕۆنی خراپ بۆ؟ چونکە دەرەجەی ئیشباعی لە سا سەیە و بێجگە لەوەش کاتێک کە تۆ ئەم گۆشتەی تیا سورەکەیتەوانێ ئەبێ زۆر زۆر ئاگات لێ بێ یەک زۆر ڕۆنەکە نەبرژێت دوو نەبێتە هۆی ئەوەی کەوا ئەو گۆشتە تەبەقەیەکی ڕەش دروست کات ئەو ڕەشە زۆر زۆر خراپە. مەبەستت لەوەیە کە ئەسوتێت. بەڵێ ئەوەی کە ئەسوتێت حەتا گەر باشتر وایە سوتاوێکە لێکەیتەوە ئەوەی لە دوای سوتاوێکەوە هی گۆشت بخۆیت بۆ چونکە ئەو سوتاویە ئەم دوکەڵە کەیسە کە بەرزەبێتەوە لەگەڵ ئەو سوتاویە بەعزە مەوادێکی تیایە کە ئەبێتە هۆی نەخۆشی سەڕەتان. ئەوە هاوکاران مەڵێن چۆن دڵیە دکتۆرە خۆی ئەو سوتاویە تامەکەیە گرێ و خۆشە خۆی ڕاستە بەڵام خۆی ئەگەر تۆ تاقی کەیتەوانێ ئەوە لابەیت ئەوەی ناوەوە خۆی تامەکەی زۆر زۆر خۆشترێکە و زۆر زۆر سەحی ترێکە. باشە. ئەمە بە نیسبەت ئەو نوعە ڕۆنەی کەوا بەکاری ئەیەنیت. قەزیەی ئەم باشترین شت بۆ سەحەتی ئینسان بەڕاستی میوە و سەوزەیە. ئەوە زۆر زۆر دەورێکی هەیە بۆ چونکە ئەلیافی تیایە ڤیتامیناتی تیایە ئەمە زۆر زۆر باشە و بۆ تەندروستیە و بڕوا ناکەم هیچ کەسێک بەم جۆرانە کەوا دانراوە لە بەردەمی منا پێی قەڵەو بێت. دکتۆر ئێمە هەمیشە باس لەوەکەین ئەڵێین کە سەوزەکان بە هەر شێوازێکیەوە بێ بخورێت هۆکار نییە بۆ قەڵەوی بە پێچەوانەشەوە هۆکارە بۆ ئەوەی کە ئێمە تەندروستێکی باشمان هەبێ بەڵام با بێمە سەر میوەکان لەگەڵتا میوە هەیە ئێمە قەڵەو بکات یاخود خواردنی ڕێژەیەکی زۆر هۆکارە بۆ ئەوەی کە ئێمە نیسبەتێکی زۆر بخۆیت بۆ ئەو میوانەی کەوا زۆر شیرینە خراپە مەسەلەن لە خورمایە مەسەلەن لە کاڵەکا کە زۆر شیرین بێ یاخود شوتی کە زۆر شیرین بێ یاخود هەنجیر ترێ. ئەو میوە شیرینانە زۆری دەخۆی تاوان چونکە شەکری زۆر تیایە کاربۆیدراتی زۆر تیایە ئەبێتە هۆی ئەوەی کەوا توشی نەخۆشی قەڵەویت کا ڕاستە ئەڵێ من کاربۆیدرات ناخۆم لە برنجە لە ساوەرە لە قەرە خەرمانە ئەمانەیە بەڵام ئەو شتانەی کە ئیخوا گەر لێی پرسیت لێی وردبیتەوە تەماشاکەی هەمووی شەکری تیایە لەبەرئەوە ئەو شەکرە خراپە تۆ لە سەوزەیا تاوان شەکری تیا نییە بۆچی میوە و سەوزە باشە چونکە ئەو کانزا وردانەی کەوا تۆ بە حەبی ڤیتامینات و بەوانە ئەیخۆیت لەناو میوەیا هەیە و جیسم پێویستی بەو کانزایانە هەیە کەوا وردە وەکو copper و ئاسن و زینک و ئەمانە ئاسن مەسەلەن ئەمانە لەناو میوەکانا و سەوزەکانا زۆرە و ئیسفادەی زۆر زۆر هەیە بۆ لەش و پێویست ناکات تۆ دانیشی مەسەلە بیرکەیتەوە بڵێی چۆن بیخۆم شێوەیەکی سەحیە دوای بۆ ئیشی ڕیخۆڵەکان و دوورت دەخاتەوە لە نەخۆشی سەڕەتان بەڕاستی لە ئازاری مەعیدە لەبەرئەوە زۆر زۆر ئەساسە کەوا تۆ خواردنی سەرەکیەکانت بەیانی و نیوەرۆ و ئێوارە کەوا میوە و سەوزەی تیا بێت. باشە دکتۆر ئەمەوێ پرسیاری ئەوەش بکەم بۆ نمونە کەسێک کە یەتە لای بەڕێزتان و کێشێکی با بڵێین زۆری هەیە باشە بۆ ئەو خواردنانەی کە ئێوە پێی ئەڵێن ئایا هەموو شتێکی لێ ئەگرنەوە یاخود وردە وردە ئەگەر کەسەکە نەیتوانی ئەم ڕیجیمە بکات یاخود وەکو ئەڵێن دەستبەرداری خواردنەکە ببێ ئینجا ئێوەی تر نەشتەرگەری بۆ کەن. هەر وەکو باسم کرد ئەبێ ئەو کەسە لە نیەتیا بێ کەوا وەزنی خۆی دابەزێ بۆ ماوەیی نا هەتا هەتایی چونکە وەکو باسم کرد هەتا من ئەگەر عەمەلیاتی بۆ بکەم ئەو دانیشێت برنج بخوا و شتی شیرین بخوا ئەوە قەڵەوە بێتەوە چونکە مەعیدە عەزەڵاتە ئەوە کشێتەوە جارێکی کە وەکو خۆی لێیەتەوە. لەبەرئەوەی بۆ لە نیەتێکی تەواوی هەبێ کەوا پارێز کات لەبەرئەوە من کە بێتە لام پێش ئەوەی کەوایم بێ پێڵم ئەبێ تۆ لە شیرینی و لە برنج لە نان بوەستیت تاقی کەرەوە ئەگەر نەتوانیت عەمەلیات مەکە چونکە گەر سەیتەرەی نەبێ بەسەر خۆیا و حەزی هەر لە شیرینی بێت عەمەلیات نەکا باشترێکە. باشە تۆ خۆت وەکو پزیشکێک ئەم خواردنانە ببینی نایخۆی؟ ئەیخۆم بەڵام بەو حەدەی کەوا جسمم پێویستی پێ بێ. زۆر باشە ئەوە یەک. ئەو وەڵامەم ویست. ئا با تۆ کەواتە خواردن خۆشە. ئەتوانین هەموو شتێک بخۆین بەڵام ئەوەنەی کە جسممان ئەوەی کە پێویستی پێ تەبعەن بێ ئەوەی کە وەنیە پێویستی بۆی کە پێیەتی. قەڵەو نەبین. مەعقول نیە من ئەم خواردنە خۆشە لە سەعات دوانزەی شەوا بیخۆم. بەڵام کە چیتە مەتعەم ئەم خواردنە خۆشەو بۆ دانێ لەبەرئەوە ئیجبارە بێی خۆیت. ڕاستە. لەبەرئەوە هەڵەکە لە مەتعەمەکە نیە هەڵەکە لە تۆیایە کە ئەچیت. ڕاستە. هەوڵی بۆ یەی کەوا ئەو خواردنە بخۆیت. ساوێس گیان چیو هەیە لەسەر قسەکانی دکتۆر مژدە؟ لەگەڵ قسەکانیان ڕاستە تۆ ئەبێ کات و ساتی خواردن بزانیت وە ئەبێ ڕۆژانە جەدوەلێکت هەبێ بۆ خواردنی میوە عادەتەن نابێ لە شەوا بخورێ بۆ خواردنی زەڵاتە بۆ ئێواران باشترینە و گوشت و بەڕای من دانەوێڵەکان لە نیوەڕوانە. کەواتە وەکو دکتۆریش وتی ساوێس ئەتوانین هەموو خواردنەکان بخۆین و تامی بکەین بەڵام بەو ڕێژەی کە لەشی ئێمە پێویستی پێیەتی بۆی هۆکار نەبێت بۆ ئەوەی کە تەقریبەن بتوانین جەدوەلێکی بۆ دابنێین باشە ئەو خواردنە قورسەکان لە نیوەڕوانە لەبەرئەوەی هاتوچۆ ئەکەین هەستان و دانیشتنمان هەیە. هەر بێجگە لەوەش تەبعەن شتی کەش هەیە نابێ خوێی زۆر بکەیتە خواردنەوە. تەبعەن بەڵام خوێم زۆر بە کەم بەکار هێنا. ئەم سپیە چی بوو پچێت پێتەوە کرد؟ ئەوە کرێم فرێشە. کرێمی فرێش زۆر خراپە چونکە چەوری زۆرە. چەوری زۆرە. لەبەرئەوە مەسەلەن ئەو شتانەی کە تۆ بەکاری هێنی چە سوپەر مارکێت ئەوانە دایمە سەیری بکە بیخوێنەرەوە شیرت هەیە ئەڵێ بێ بێ چەوری. دکتۆر کەواتە بڵێین ئەمە بۆ خوارد بۆ کەسێکە بێ کە کێشی کەمە؟ کێشی ئەتوانێ بیخوا بەڵام مانای ئەوە نیە بەوە کێشی زیا ئەکات یەنی گەرەنتی نیە بەڵام کە بۆ سیحەت خراپە باشە. خواردنی زۆریش بۆچی لە شەوا خراپە چونکە تۆ یەکێک لە شتەکان کە وتمان ئەبێت تۆ بتوانی بخەویت بەلایەنی کەمەوە لە ڕۆژێکا 6 تا 8 ساعت خەوی ناخۆشیش نەبینی وەکو ئەڵێن. وا ئەڵێن ڕاستە. بەس تۆ گەر خواردنێکی قورس خۆی ئەکید ناتوانی ئەو فەترە زەمەنیە بخەویت دوایە تۆ پێویستت بەوەیە ڕیازە بکەی عادەتەن خەڵک کە ڕیازە بکات دانانیشێت خواردنێکی قورس بخوا و ئینجا ڕیازە بکات شتێکی بەسیت دەخوا و ئینجا ڕیازە ئەکات لەبەرئەوە تۆ لە کۆمەڵگای ئێمەیا فێرین هەمووی زۆر ئەخوات ئەمە ڕێگەی ئەوەیە کەوا تۆ ڕیازە نەکەیت ڕێگەی ئەوەیە کەوا باش نەخەویت و حەرەکەتت نەبێت تەمان ئەبێتە هۆی چی؟ قەڵەوی. دەست خۆش ساوێس گیان ئەگەر بکرێت قاپ بەی بە من و دکتۆریش بۆ ئەوەی کە تامی خواردنەکان بکەین بزانین کە خواردنەکان چۆنە بێگومانم دکتۆر لەگەڵ سەوزەکە بینێکی زۆر زۆر باشی هەیە لەگەڵ ئەم زەڵاتەیە تامی ئەوانی تریش بکە دکتۆر گیان بزانین کە خواردنەکانی شێف ساوێزیش چۆنە و با من یارمەتیشت بەم جامە ئەمڕۆ داوەتی ساوێزیم ساوێز گیان ئەوە لەوێش چەتاڵ و چەقۆش هەیە ئەزێت نەبێ گەر بمان نیتێ باشە ئەم خواردنە زۆری ماوە تەواو ستێکەکەش تەواو بوو پێشکەش بکرێ زۆر باشە دکتۆر گیان فەرموو. ئەجا کامیان منیش تام یەکەم بێگومان ئەمە زەڵاتەکەی بزانین چۆنە ئەمە ساوێز گیان ئەگەر پێمان بڵێی زەڵاتەکە سۆسەکەی چی و تێکرد؟ زەیتی زەیتون لەبەر ئەڤۆگادۆیە. ئەڤۆکادۆش ڕۆنەکەشی زۆر باشە. بەڵێ و تۆزێک بیبەری ڕەش و ئاوی لیمۆ کەمێک خوێ. بۆ زەڵاتەکان دکتۆر هەندێک کاتێ هەر پێکهاتەیەکمان هەبێ ئێمە ئەتوانین زەڵاتەیەکی تەندروستی پێ دروست کەین وەنیە؟ بەڵێ بەس یەک شتێ کە زەڵاتە دروست دەکەیت مەسەلەن تا بتوانی خوێی تێ نەکەیت. خوێی تێ نەکەی. تا بتوانی داو دەرمانی تێ نەکەیت چونکە ئەمانە بۆ ئەمانە بۆ مەعیدە خراپە. ڕاستە. تووشی لەوانەیە ئیلتیهابی درێژخایەنی گەدە بێ کە تووشی ئیلتیهابی درێژخایەنی گەدە بێ ئەو ئادەمیزادە چانسی ئەوەی هەیە گەر ئەو ئیلتیهابە زۆر بخایەنێت لەوانەیە لە داهاتووا بێ بە نەخۆشی سەرەتان یعنی چونکە یەکێ لە هۆکارەکانی سەرەتانی گەدە ئیلتیهابی درێژخایەنی چییە؟ گەدەیە کەوا بێتە هۆی برین برینەکە ئەگەر چارەسەری نەکەیت ئەبێتە هۆی ئەوەی کەوا ئەبێتە سەرەتان. بابەتانە ئەبنە گرفتەوە. زۆر باشە ساوێز گیان ئەگەر خواردنەکەشت دەست خۆش ئەمەش ستێکەکەی ساوێز گیانە. ستێکی مریشک بە سۆسی قارچک. زۆر باشە هەر بۆنەکەی زۆر خۆشە دکتۆر بەخوا. خۆی ئەوەیە ناتوانی نەیخۆی زانی. ئەزانی چۆنە من دایمە وتومە کە تۆ بۆ چێ حەزت لە خواردنی مەتعەمە بۆ چکە بۆنی خۆشە چەورە شێوەشی زۆر دوایەوە پێشەوە هیلاک نابیت ئەچی بە ئیسراحەت دانیشیت ئەوەی کە لە ماڵەوە ئەی خۆیت لە مەتعەم دوو ئەوەنگا خۆیت و خەڵکی جێسە زۆر فێری بەڕاستی ئەم delivery و ئەم مەتعەمە بووە لەبەرەوەی خەڵک تەماشا کە لە ناو کووردا حتا نیسبەتی قەڵەوی بەرەو زیایە ڕوات. زۆر یانی وەکو جاران نییە بەڕاستی چونکە خەڵک جاران زۆرە جوڵا حەرەکەتی ئەکرد ڕاستە ڕاضیش وەکو ئێستا نەبوو خەڵک خوباتە ڕاضی و ئەوانە بکات بەڵام چونکە ژیانەکە وابوو زیاتر بە حەرەکەت بە پێ چوو بۆ ناو بازار و هاتەوە ئەچوو بە پێ چێ بۆ دایرەوەی مە کاتێک کە قوتابی بووین لە سەتایی و هەر بە پێ ڕۆشتی بەس ئێستا سیارەکەیتە بەر دەرگا ئەیباتە ئەویانە سەیارەکەی باتە بەردەمی مەتعەمەکە delivery ەکە وەرەگرێ و چێتە ماڵەوە یانی ئەمە خۆی بەڕاستی ئەم پەروەردەیەکی نادروستە بۆ هیوایە ئەمە شتێکی باش هەموو نییە لایەک تەندروستیان باش بێت دکتۆر گیان زۆر زۆر خۆشحاڵ بووم سوپاس بۆ هەموو زانیاریەکانت بۆ هیوایم کە تەندروستی هەموو لایەک زۆر باش بێت و هەمیشە جەستەیەکی تەندروست و باشیشمان هەبێت. زۆر سوپاس ساوێز گیان سوپاس بۆ تۆ سوپاس بۆ ئەو خواردنە تایبەتانە بێگومان پاش کەمێکتر لەگەڵ دکتۆرا تامی هەموویەکەین وانە دکتۆر دووبارە سوپاس بۆ ئێوە ماندوومان کردن سوپاس بۆ ئێوە. بە یارمەتی هاوکارانم سێوی سەوزێم ئێوارێشمان پێشکەش کردن تا بەگەیشتنەوەیکتر تەندروست باش بن ماڵتان لە راوەزان بێ و خواتان لەگەڵ بێ.